من ناوم عەلی سابر محەممەدە، تەمەنم 70 ساڵە، موالیدی 49م، لەسەر شەقام لە سلێمانی لەدایک بووم. پێنج کچم هەیە و یەک کوڕم هەیە. کچەکانم چواری شووی کردو دانەیەکی ماوە. کوڕەکەم وەڵایی کەم ئەندامە، دەستێکی بڕاوەت. لە 30 ساڵە ئیشی گەچکاریەکەم گەچە گرموانێ بۆ وەستا. لە 6 شەوانێ بۆ 4ی ئێوارە ئیشەکەین، لە 12 سەعات سەعاتی ئیسراحەتەکەین، لە 1 هەڵسینەوانێ بۆ 4ی ئێوارە ئیشەکەم. وەڵڵا ئەم ئیشە لەبەر ئەوەی من ڕاهاتم لەگەڵ ئیشی گەچکاریە، هیچ ئیشی کەم بۆ ناکرێت. تەمەنم قورسە، ئیشی بلۆکاری و چیمەتۆکاری و ئەمانم بۆ ناکرێت. مەعیشەتم خوایاوێتی لەسەر ئەم گەچکاریە گەچەکردمەوە بۆ وەستام. تۆزی هەیە، شەویوە هەیە، لە ماڵە تەنگە نەفەسە بم، ناڕەحەتە بم، ئەچم نیوەی پارەکەم مەیەم بە عیادە و دەرزی و دەرمان. چی بکەم؟ مەعیشەتم ناڕوا. ئەم ئیشە دەکەم، هیچ ئیشێکە نازانم و شوێنێکی نییە کە حەراساتیەکی بچمە حەراساتیە بکەم، نیمە، کەسم نییە ئیلا خوا و یەکێتی نەبێت. یەکێتی ئەو یەکێتیە لە 76ەوانەیە شەهیدی یاوە، ئەو یەکێتیە ئەنفالی یاوە، ئەو یەکێتیە چەند قارەمانی پێشمەرگەی قارەمان شەهید کراوە لە پێناوە. هیچ حیزبێک نییە بەقەی یەکێتی شەهیدی هەبێت. بۆیە دڵم چۆتە سەر یەکێتی، بۆیە دڵم چۆتە سەر یەکێتی. لە پێناوی هەر ئەو یەکێتیانێن کە چەند ساڵە بۆ شاخەوەی هیچ حیزبێ لە ساحەکان نەبووە لە یەکێتی زیاتر. داواکارم لە سەرکردایەتی یەکێتی، مامەگیان چۆن بردی بەڕێوانێ، با ئەوان جێگای مامەگیان بگرنەوان و یەکێتی هەر سەرکەوتووە بێت و هەر سەرکەوتووشە.